یەعنی هەموو مەبەستەکە لێرەدا ئەوەیە دەسەڵات بە بەرنامە کاری لەسەر ئەوە کردووە هەموو چین و توێژەکان پەرتەوازە بکە، هەموو چین و توێژەکان لێک بدرازێنی، ئەوە بەرژەوەندی ئەواندایە. بۆیە لە ئێستا زیاتر لە هەموو کاتێک پێویستمان بەوەیە ئێمە خۆمان کۆ بکەینەوە. پێویستە هەموو دەنگە ناڕەزایەتیەکان لەناو یەک بازنەدا کۆبکەینەوە. هەمیشە ئێمە فەرموو برایانی ئاسایش لەوێ ڕاوەستانە، هەمیشە بە دوژمن تەمەشایان دەکەین، ئەوانیش ئێمە بە دوژمن تەمەشا دەکەن، بەڵام لە بنەڕەتدا وانین، هەموومان یەک مەعاناتمان هەیە. ئەم دەسەڵاتە هەمان قەدر لە هەموومان دەکات. برایانی پێشمەرگە، برایانی فەرمانبەر و مووچەخۆر، باشە بۆ خۆتان بەدوور گرتووە کاکە؟ یەعنی ناکرێ ناکرێ ئێمە بازنەکان بچوک کەینەوە، ئەرکی هەموو لایەکمانە ئەم بازنەیە فراوان بکەین. کورە دوایە بەڕاستی ئەو مەترسیە ڕۆژ بە ڕۆژ وا دەبینین زیاتر دەبی، نەک داواکاریەکانمان زیاتر ناکرێ، ڕۆژ بە ڕۆژ باج و قورساییەکانی دەسەڵات زیاتر دەبێ، ئەوەش مانای ئەوەیە ئەوانە نیەتیان وایە خاک و نیشتیمان و میللەت هەمووی بڕوتێنەوە، لە کۆتاییدا بڵێ خوا حافیز، ئەمن فەرموو ئەوە وڵات لۆ توبە بە کۆڵێک قەرزەوە، بە کۆڵێک نەهامەتیەوە، ئێمە لە داهاتوو ئەو مەترسیانە هەموو دەبینین بەڕێزان. دوای ئەوەی وەزارەتی پەروەردە بڕیاری دەستپێکردنەوەی دەوامی دا، ئێمەش لەو ڕۆژەیدا وەک مامۆستایانی ناڕازی کۆیە و بەشێک لە مامۆستایانی قوتابخانەکان بڕیاری وەماندا ئەمڕۆ لێروکە بایکۆتی خوێندن بکەین. پەیامی ماوەیە بایکۆتی ئەو ڕۆمان لە سەروەیە موچەسی ڕۆژ جارێک بدرێ، هەروەها ئەو دەوامەی دانراوە 3 بە 3، ئەوە هیچ خوێندکار و قوتابیەک قازانجی لێ ناکا، بگرە زەرەری زیاترە، بەڵام حکومەت و وەزارەتی پەروەردە دەیەوێ بەس بەناو ئەو ساڵی خوێندن بەڕێ بکە، گوێ ناداتەوەی کە ئایا قوتابی یان خوێندکار ساڵێکی خوێندنی چی بەسەر دێ. بە نمونە پۆلی یەکی بنەڕەتی پارەکە کە نیو وەرزی خوێندووە، ئێستا 12 پیتی ماوە بیخوێنێ و بۆتە پۆلی دووش. باشە چۆن تاویزیەوە دەکرێتەوە؟ وابزانم ئەو دەستپێکردنەوەی دەوام زەرەری زیاترە لە قازانجی. بەڵێ، ئەمڕۆ ئەوەی کە ڕوونە وەکو یەکەم ڕۆژی دەستپێکردنەوەی ساڵی تازەی خوێندن لەلایەن وەزارەتی پەروەردەوە دیاری کراوە، ئەمە لە کاتێکدایە کە 3 لەسەر 4ی ساڵی خوێندن بە هەدەر چووە و هاوکاتیش مووچەی مامۆستایان و فەرمانبەران 2 مانگ جارێک دەدرێ. ئەم گردبوونەوە ناڕەزایەتیانەی ئێستا بەرامبەر بەو شێوازە، بەرامبەر بەو بڕیارە. دەمەوە ئەوەش بڵێم، ئەوەش ڕابگەیەنم کە لە کاتێکدا کە بڕیاری دەستپێکردنەوەی خوێندن دراوە، بڕیاری تەواوەتی نەدراوە، ینی خوێندن بە ئاسایی بکرێتەوە. بڕیارەکە وایە کە لە هەفتەیەکدا 3 ڕۆژ دەوام بکرێ، ئەویش لەم کاتەدا و بەم شێوازی خوێندن، چونکە لە ساڵانی ڕابردوو ئەو بەشەی کە ئێستا بۆ خوێندن دیاری کراوە زیاتر پشووەکانی تێدا بووە، زیاتر خوێندن لەو کاتانەدا بایەخێکی ئەوتۆی نەبوو و 3 ڕۆژ لە هەفتەیەکدا پێم وایە تەنها بۆ بەڕێکردنەوە، خوێندکاران بە هیچ جۆرێک ئیسفادە لەم شێوازی خوێندنە ناکەن. بۆیە مامۆستایان وەکو دەربڕینی ناڕەزایەتی بەرامبەر بەو بڕیارە هاتوونەتە سەر شەقام. ئێمەش وەکو یەکێتی مامۆستایان پاڵپشتی داواکانی مامۆستایان دەکەین. ئەوەی کە مای خەجاڵەتیەوە، مای شەرمەزاریە بۆ ئەم حکوومەتەکە، مامۆستایان لە بری جێبەجێکردنی داواکانیان بخرێنە زیندانەوە، بە شێوەیەکی نادروست و ناتەندروست مامەڵیان لەگە بکرێ، ئێمە ئیهانەی ئەو جۆرە ڕفتارانە دەکەین و داوا دەکەین کە حکوومەت بە هەموو ڕفتارە ناشایستە و ناشیرینەکانیدا بچێتەوە، بە تایبەت ئەوەی کە بەرامبەر مامۆستایان دەکرێن و بەداخەوە کە کۆمەڵێک مامۆستامان هەیە تا ئێستا بە تایبەت لە سنووری هەولێر و دهۆک ئێستا لە زینداندا. Thank you.